چالاکیەکانی گرووپی خوێنەرانی کتێبی سەرسەتی گەنجان ڕابگەیەنم. ئەمە یەکەم دەستپێک مانە ئەمە بین هۆشانەدارتان کەەوە هەفتەی داهاتوو ببوورن دووشەمەی داهاتوو تەڕێکی تری کتێب ناسانمان ئەدێت بۆ بەڕێز ئارام حاجی بە ناوی کتێبی وێژان. ئینشاءڵا ئامادە بوو، خۆشحاڵم بێ بە ئامادەبوونتان. لە چالاکیکی هونەریدا ئەمڕۆ ڕێکخراوی منەڵپارێزی کوردستان سەنتەری چالاکی گەنجانی دەربەنیخان هەڵسان بە ئەنجامدانی کۆڕێکی شاری بۆ شاعیری شاری دەربەنیخان عەلی ئەمین بە مەبەستی خوێندنەوە و ناساندنی کتێبی شیعری وێنە تەواونەکراوەکان. جێگەی ئاماژەیە ژمارەیەکی بەرچاو لە خوێنەرانی شیعر و ئەدەبدۆستانی شاری دەربەنیخان لە هۆڵی لیزا کافی ئامادە بوون. پێشوازیان لە کتێبەکە کردو گوێیان بۆ شاعیر ڕادێرا و دواتر کتێبەکەیشیان بە واژۆی شاعیر وەرگرت. جێگەی ئاماژە بۆ کردنە دەربەنیخان شارێکی هونەردۆست و ئەدەبدۆستە و ساڵانە لەلایەن حکوومەت و دەستگا و ڕێکخراوە ناحکوومەت یەکان و لانە جۆر بە جۆرەکان دەیان چالاکی هونەری و ئەدەبی لە دەربەنیخان ساز دەکرێن و باواش بۆ هونەرمەندان و نووسەر و شاعیرانی هەرێمی کوردستان و شارەکەش دەکرێتەوە. وەک ماری سەڵ باوەش بە یەکدا بکەین و بە یەک زمان هاوار بکەین، بڵێین بژی ئازادی. گەرەتەوێ درۆی شاخداری سیاسیەکان وەکو شوشە وردوخاش کەین، گەر ئەتەوێ مانای عشق و باوی دڵم گۆڕیوە بە تۆ تۆیەک وقت البيضل بقرة زياتريش حزم نكل حزم نكل كذب بيانا وتا لبردم منجرة كم دا